مامۆستا جەمشیدی ئێوە وەکوی کە لە کرماشانە دایک بوون چۆن توانیتانە لەو یا تا چەند توانیتانە لەو میلۆدیانەی کرماشان سوود وەرگرن و پەرەی پێ بدەن یا بڵێن تەوسوعی پێ بکەن؟ ئەمن ئەوەی ئەزانم خۆ ملودی کوردی هەمووی یەکیکە، بەڵام زاراوەکانیان فەرقیان هەیە. ئێمە زانیم هەتە بادینی کرماشانی ملودی یەکیکە، لە زاراوەکانیان فەرقی هەیە. ئەگوڕێن ئەو ملودینە ملودیانە لەو شوونانە بەو زاراوە خۆیان نیشان ئەدان. لە منتەقی کرماشان لەبەر زاراوەی ئەڕازوان یە کەڵهوڕی، خب مووسیقاکەی تۆزی شەخسیەتی جیاوازی هەیە لەگەڵ شوونانی تر. ئەمن زۆربەی کارەکانم سۆرانی بووم، بەڵام دوو ساڵ پێشتر من شەش مانگێک لە رادیو کرماشان هاوبەش بووم لەگەڵ مووسیقا ژەنەکانی رادیو کرماشان. لەو بینە چەندانە گۆرانی کرماشانی تەنزیم کرد بە شێوەیەکی لە رادیو کرماشانیش نیمە تواو ماوە یەک دوو داریشی ئێستا هەیە. بەڵام تەنیا چتی کە بۆ من لە منتەقی کرماشان ئەلان گرنگە و هەمە هاتووتە دەستم بە شێوەیەک، گورانیەکانی مامۆستای کوردی کرماشان یەدوللا ڕەحمانیە. بەڵێ، ئەگەر من پرسیاری دیکەتان هەیە. من دەمویست ئەو پرسیارە بکەم. ئێوە ئەو ئێمە زانین لە ڕادیۆ کرماشان مێژوویەکی پرسەروەری و مێژوویەکی زۆر هونەری هەیە کە زۆربەی گۆرانی بێژە بەناوبانگەکانی کوردستان، هەمی کوردستانی عێراق، هەمی کوردستانی ئێران، گۆرانی زۆران لە ڕادیۆ کرماشان تۆمار کردو. دەبێت ئێستا ئەرشیفێکی گەورەی هەر لەوێ هەبێ ئەگەر مابێت. ئێوە تا چەند توانیتانە لەو کەسانەی کە خەڵکی کرماشان بوون و هەر وەکو مامۆستا یەدوڵا ڕەحمانی، چەند توانیتانە لەو کەسانە ئیستیفادە بکەن؟ ئێوە جەوانێکن و لاوێکن، ئەوان بڵێن تەمەنەکیان لێ گوزەراوە و تەجروبەیەکیان هەیە، و تا چەند توانیتانە لە تەجروبەی ئەوان سوود وەرگرن؟ هەم وەکو باسکە مامۆستا مێرعاتی شێک لەو مامۆستا پەرێزانە بووە کە جەنابت لایەن فێری کەمانچە بوون، باسی ئەو سوود وەرگرتن بۆ بکە کە سوودت لەما وەرگرتو، چۆن توانیت تۆ ئیستیفادەیان لێ بکەیت؟ بەداخەوە ئەوەی کە من ئەزانم ئەرشیو کرماشان لاچووە، لە دەست چووە، و ئێستا چیدی نەما لەم ئەرشیوە نەماوە. ئەلەن ئەگەر هەیە خۆ لە بنەماڵەکان هەیە ئەو ئەرشیوان، ئەو کاسێتانە کە خڕ کراوە. بەڵام باسی مامۆستەکانتان کرد، باسی مامۆستا مرئاتی کە من بۆ دووەمین جاریش ناوی بیبەم، بەڕاستی مامۆستا مرئاتی ئەوەی کە من ئەزانم 19 ساڵ لە ئۆرکێستری کرماشان سەرۆکی ئۆرکێست بوو، یعنی خۆی باسی دەکرد کە لەگەڵ زۆر گۆرانی بێژیشی کاری کردو. بەڵام ئەو کاتانە کە من خەریکی فێر بووم چیتی لە ملودیەکانی نەگەشتە دەستم. دوای لە هاتووچووە ئەمبەرەوبەر بڕی ملودی هات بە دەستم. بەڵام زۆربەی ئەوەی کە ئەلان لە منتەقەی کرماشان پێم هەیە، یعنی ئەگەر باسی بکەم، گورانیەکانی مامۆستا ڕەحمانیە و باشتر پێتان بڵێم مەقامەکانیە، یعنی مەقامی منتەقی گەرمیان. من ئەو کاتە دەستم بە کەمانچە کرد زۆر پێم خۆش بوو، بەش ئێرانی پێ ئەڵن ئاواز نەوازی، چون ئەم سازانە دەبی وەک کەسی چون گورانی ئەڵێ ئەتوانی بژەنی وەک گورانیە. دوای هەستم هەر بە مەقام بوو، دوای ئەم مەقاماتە خب نایتە دەستی ئێمە، چون زەمان گۆڕاوە. یعنی ئێمە دەبێت زۆر بگەڕین، بچین دیهاتان بگەڕین. مەسەن مامۆستای 90 ساڵی هەیە، تۆزێک مەقام ئەزانی چون نەماوە. بەڵام ئەو مەقاماتە، یعنی من حەز دەکەم باسی بکەم، شاید بەڕاستی بڵم 5 مەقام، 6 مەقام چاک ئەزانی کە من تۆزێکیان فێر بووم، لێ ناڵم فێر بووم. بەڵام ئەمە باسی مامۆستا ڕەحمانی کرد، ئێمە لە فرسەتێکە هەر لە بەرنامەیە پێشوازی ئەوان شەکەن، میوانداری ئەوان شەکەن، و لە خزمەتی مامۆستا ڕەحمانی دابین تا باسی مەقاماتی گەرمیان و ئەو وەزیەتە فەرهەنگی ئەو کاتەی کرماشان و ئەو دەروبەرامان بۆ بکات. کەن هەر شاد و سەرفراز بن. دووبارە بە خەراتنی مامۆستا شاریار جەفریدی دەکەین. زۆر سوپاس بۆ ئەم دیدارە. Let's go.